ئازیزەکەم لێم ببوورە کە نەمتوانی گرێی بەختی تۆ بکەمەوە. درەنگ هاتم کە تۆم بینی دڵی منیان لە تۆ سەند بووەوە. بڕوام نەبوو عەشقی ئێمە بە چرکەیەک کۆتایی بێ. ڕاستە بە چرکەیەک تۆم خۆشویست، زۆر مەحاڵە 100 ساڵیش تۆم لەبیر بچێ. خۆزگە ئەمزانی تۆ لەکوێی یان شوێن پێکانتم ئەناسی. تاکو خۆڵی ئەم شوێنانەشم ماچ دەکرد و دوایی ڕۆحم پێ ئەسپاردی. کەچی وا هەز دەکەم بۆنی هەناسەشت لەم شارە نایە. ئەترسم بەرەو وڵاتی غەریبی سرت هەڵگرت بێ. چەندجار دەستێت کردە ملم وتت تەنها تۆم خۆش دەوێ. چەندجار دەستێت کردە ملم وتت تەنها تۆم خۆش دەوێ. چەندجار بۆێ شۆ ئازارم هەوزرە نیوەی شەوێن. چەندجار بۆێ شۆ ئازارم هەوزرە نیوەی شەوێن. هرچی بوته به خاطرت کوبوندم و شیخوندم. خودم و تو چشم مست تو آتیش زدم سوزوندم. به عشق دیدن گله روی تو اینجا موندم. به عشق دیدن گله روی تو اینجا موندم. سنتەریک ڕاوتەنە نازانم چۆن لە یادت کەم لە دڵی خۆم دەرت بکەم. وەرە و فێرم کە چۆن تۆم خۆش بوێت. ئاواش وا بکە لەبیرت کەم. به مژگان سیاه کردی هزاران رخم دردی. به مژگان سیاه کردی هزاران رخم دردی. آخ بیا که از چشم بیمارت، بیا که از چشم بیمارت هزاران درد برچینه.